بەشێک لە هێزەکانی زێرەڤانی لەبەردەم زانکۆی سەڵاحەدین لە شاری هەولێر گردبوونەوەیەکی ناڕەزایەتییان ئەنجامدا و بایکۆتی دەوامەکانیان کرد، بەشێک لە فەرماندەکانی ئەو هێزەی گردبوونەوەیان ئەنجامدا دەڵێن، پێش ماوەیەک پێیان وتوون ئەتانخەینە سەر هێزی پاسەوانی، بەڵام لە ئێستادا دەڵێن ئێوە خراونەتە سەر زێرەڤانی، دەشڵێن یەکێک لەو فەرماندەی باڵای ناو زێرەڤانی ئەو کارەی بەرامبەر ئەوان کردووە. ئێستا تازە بەمە دەرێ ئەنگۆ دەکەینە نیزامی ئەگەر ئەمە نیزامی نەبان ئەمە 23 ساڵ گەر خەلکێکی مسەقەف و ڕۆشەنبیر و ڕۆژنامەنووس و لە هەموو جیهەتەکانی کوردستان چۆن لە هەولێرێ ئیدارەمان کردێت. ئەو پێشمەرگانەی گردبوونەوە ئاماژە بۆ ئەوە دەکەن تا ئێستا نازانن سەر بە چ لایەنێکن، وەک خۆیان دەڵێن لە جلوبەرگ زێرەڤانین و لە ناسنامەش نووسراوە پۆلیس، هەروەها بەشێکیان دەڵێن تا ئێستا هیچ پلەبەرزگرتنەوەیەکیان بۆ نەکراوە و لە کاتێکدا کەسی وایان تێدایە زیاد لە 20 ساڵ خزمەتی هەیە. ئامادەمە خۆم نادەمە پاش ئێستاش دەکەم هیچیشم نەدەنێ هەر دەکەم بەس حەقمان بدەنێ حەقی من دیار بی نەخورێت نە کابراچی دی حەقی من بخوات با نەخواتن هەتا کەنجی. ئێستا ئەمە هەتا ئێستا بۆمان ڕوون نەبوویتەوە سەر بە چ هێزێک و شوێنێکین. ئێستا ئەمە لەو بەرگەدا زێرەڤانین، بەڵام بە ناسنامە پۆلیسین. ناسنامەمان پۆلیسە. حەزمان لێ تێبگەن لە ڕێگەی سەرۆکایەتیەوە، لە ڕێگەی قیادەوە، لە هەر شوێنێک بیتن، لە خۆمان بگەن ئێمە سەر بە چ شوێنێکین. لە ماوەی ڕابردوودا پەرلەمانی کوردستان ژمارەیەک بڕیار و ڕاسپاردەی دەرکرد، بەڵام تا ئێستا بەشێکی زۆریان جێبەجێ نەکراوە و ئەندامێکی پەڕلەمانی کوردستانیش هۆکاری دیارنەبوونی ئەو پێشمەرگانە کە سەر بە چ لایەکن بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە هێزێکی نیشتیمانی و نیزامی بوونی نییە. هێزی پێشمەرگە و هێزە نیزامیەکان بە گشتی لە هەرێمی کوردستانا نەکراونەتە موئەسەساتی. بۆیە هێزەکان جۆراوجۆرن لە هەرێمی کوردستانا. پێشمەرگە، زێرەڤانی، پاسەوانی، نازانم یەعنی کۆمەڵێک هێز کە هەریەکە و ناوێکی لێنراوە. کۆمەڵێک تێکەڵی هەیە لە نێو هێزەکانمانا کە لە چوارچێوەی موئەسەساتا کۆ نەبوونەتەوانێ هەتاکوو پێکەوە مامەڵەیەکی دادپەروەرانە و وەکوو یەکیان لەگەڵا بکرێت. لە هەرێمی کوردستان ژمارەیەک هێز بوونی هەیە، تەنانەت هەندێکیان بە ناوی فەرماندەکەیانەوە ناویان بۆ دانراوە، ئەوەش وایکردووە جیاوازی هەبێت لە نێوان هێزەکان و مافی بەشێکی زۆریان بخورێت. ڕێبوار کاکەیی، ئێن ئاڕ تی، هەولێر.